ئەمڕۆ کە ڕۆژی ژینگەیە، ئێمە ئەمڕۆ لەم چالاکییە بەشدار بووین وەکو ڕێکخراوی پێکەوە ژیان. کوردستان ئێمە ژینگەیەکی زۆر جوانی هەیە، خوای گەورە سروشتێکی جوانی پێیاوە، بەڵام بە داخەوە ئێستا ئەبینین پڕۆژەکان زۆرن، سەوزاییمان کەم بۆتەوە، ئەمە جێگەی داخە بەڕاستی. یەعنی سەیرەکەین تەنانەت کە ماڵ ماڵ خانووی ئاسایش دروست ئەکرێ، سەیرەکەی شوێنێک نامێنێتەوە بۆ باخچە، ساڵان وانەبوو. ساڵان کە پڕۆژەیەک کە خانوویەک دروست ئەکرا شوێنی باخچەکەی بۆ دیاری ئەکرا سەوزاییەکی بۆ دیاری ئەکرا ئێستا بە داخەوە ئەوەیان نەهێشتووە ئێستا هەمووی ئەکرێ بە بینا یعنی بەڕاستی خەڵکەکە پێویستی زیاتر بە هۆشیارکردنەوەیە تا بزانن ژینگە چەند ئەساسێ ئەگەر تۆ دارێک بڕوێنیت چەند گرنگە لە هەمووی ئەساستر من پێشنیارێکەکەم بۆ ئەم ژینگە دۆستانە ئەم ڕێکخراوانەی کە بە ناوی ژینگەوە هەن با هەموویان بە دەستەجەمعی داوایەک پەس داوایەک بکەن لە پەرلەمانی کوردستان داوای یاسایەک بکەن با یاسایەک بێتە ئاراوە بکرێ بڵێن بە ئیجباری کە ئێمە ئەڵێین یاسا ئیتر یاسا تەبعەن کاچێتە بواری جێبەجێکردنەوە ئەبێ بە ئیجباری هەر کەسێک کە منداڵێکی لە دایک ئەبێ با درەختێک بڕوێنێ با نەمامێک بڕوێنێ بزانین ژینگەکەمان چونکە ئێمە کەش و هەوای ژینگەکەمان چوار فەسڵەی زۆر جوانە یەعنی لەم گەر ئێمە پەرە بە سەوزایی وڵاتەکەمان بەین ژی هەناسە جوان ئەبێ هەناسە خۆش ئەبێ نەخۆشی کەم ئەبێتەوە بە داخەوە کە ئێمە ئێستا ژێرپەنجەمان زۆر زۆرە بە داخەوە ڕێژەی ژێرپەنجەمان زۆرە هەتا سەوزایی زۆر زۆر کەین ئێمە ڕێژەی ژێرپەنجە کەم ئەکەینەوە هیوادارم ئەو یاسایە بچێتە بواری جێبەجێکردنەوە ئەم پێشنیارە ببێ بە یاسا و بچێتە بواری جێبەجێکردنەوە. لە ئێستایا بە داخەوە کە ئەوەی ئەیبینین هێرشە درۆنیەکانە تەبعەن هەمووی کارەساتە هەمووی ئاسەواری بەسەر ژینگەوە جێ ئەیەڵێت لە دوای ئەمانە هەمووی ئەم ئوتومبێلە زۆرە بۆ ناڵێی کە ئێمە کەش و هەواکەی زۆر خراپ کردوین ئوتومبێلێکی زۆر ئەبینین ئێمە ڕۆژانە کارگەکان بڵێین مۆلیدەکانمان هەیە ئەمانە هەر ئەمانیش هۆکارێکی ترن بۆ پیسبوونی ژینگە یانی حەقە ئەمانە یاسایەکی بۆ هەبێ بەداخۆ ئێمە لەگەڵ هێرشە درۆنەکانە ڕەنگە نەتوانین یاسایەکی ئەوتۆ اینکەین ئەوە لە ئەو توانا و دەسەڵاتەمان نەبێ بەڵام خۆ ئەتوانین ئێمە هۆشیاری ئەوەمان هەبێت ئەو هەموو ئوتومبێلە نێنینە سەر جادە بۆ ئێمە لە خێزانێکە پێنج کەس بین پێنج ئوتومبێلی هەر یەک خێزان بێنینە سەر جاد با یەک ئوتومبێل بێنینە سەر جادە بە هەر یەک هەر یەک لای خۆمان هەست بەم بەرپرسیارێتیە بکەین کە ئێمە بەڕاستی پارێزگاری ژینگە بەرپرسیارێتیە بۆ ژیانی خۆمان و بۆ نەوەی داهاتوومانە. تۆ یەی پڕۆژەیەک دروست ئەکەی ئەگەر لە مقابیلی ئەم پڕۆژەیە سەوزایەکی زۆر ئەبێ دروست کەی بەداخەوە ئێمە هێین سەوزایەکە لە ناوە بەین بۆ پڕۆژە ئەمە خەلەلەکەیە ئەمە کارەساتەکەیە ئێمە یەین بۆ پڕۆژە سەوزایەکە لە ناو ئەبەین یەعنی ئەوەش لە دەسەڵاتی ئەوانایە کە ڕێگە پێدان ئەدەن بەو کەسانەی کە پڕۆژەکان وەبەرهێنەکان کە پڕۆژەیان ئەیەنێ ئەوە بکەن بە یاسا بەسەریانەوە کە یەکەم جار پڕۆژەکە وەرەگرن پێیان ئەڵێن بۆ نمونە ئەڵێن لە ساسی ئەبێ سەوزایی بێ پڕۆژەکەت بەڵام کە پڕۆژەکە تەواو بێمە لە سادەی سەوزایش نابینین بەداخەوە ئەمە ئەمە گرفتەکەیە بۆ لێپرسینەوە نییە لەمە خۆی ئەبێ لێپرسینەوەی گەبێ دوای ئەمە ئایا ئەو پڕۆژەیە کە کراوە لە سایە ئەوەنە سەوزایەکەی بۆ دابین کراوە ئەمە لە کاتێکا لە لایەک لە لایەکی تر ئێمە سروشتە جوانەکەی خۆمان خەریکە لە ناوە بین ئێمە سروشتی بە تایبەتی سلێمانی بە شاخی گۆیژە و جوانەکەی خەریکە ڕووکەشە جوانەکەی لە ناو ئەچێ سلێمانی ئێمە داوا ئەکەین هیوادارین ئیتر لێرە ئیستۆپ بکەن لێرە بەس بێت سروشتەکەمان بە جوانی بمێنێتەوە بۆ نەوەکانی داهاتوومان سلێمانی هەر بەو دیمەنە جوانەی خۆی بۆ سەوزایە جوانە بمێنێتەوە ئیشەڵا. ژینگە واتە ژیان هەر کەسێ ژینگەی نەپارێزێ واتە ژیانی خۆی هیچ نەپاراستوە ژینگە زۆر زۆر خۆشەویستە خۆزگە هەموو کەسێک بە مەعنا جوانەکانی تێی بگەیشتایە هەر لەو ساتەی کە تۆزێک لە ژینگەکە دانیشیت و ئەو هەوا پاکە وەرەگریت ئا لەو کاتانەوە ئیتر نرخی ئەو ژینگە و ئەو هەوای بزانیایە وەڵاهی زۆر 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 خۆشە ژینگە بەڵام ئەوەی هەیە گەر جۆرە کەسێک ئیهتیمامی پێ نەیا یا نەیپارێزێ من ئەڵێم ئەوە لەوانەیە هیچ بەهایەکی بۆ دانەنابێ. سەرەتا خۆمان ئەبێ لە هەموو لە هەموو پارێزیەکەوە ژینگەکەی خۆمان بپارێزین دواجاریش ئێمە ڕاستە چواردەورمان دوژمنە و ئەیانەوێ بە کاولکاری سەرەتا لە ژینگەکەمان بن بەڵام خۆشبەختانە ئەگەر ئەوان دارێک بسوتێنن ئێمە دە دارە ڕوێنین. بۆیە هەموو کاتێ ژینگەکەمان سەوز و بەرفراوان بێ. خۆزگە هەر هەموومان هەموومان بەشی ئەوەمان هەرۆ شکور خەڵک وەعی هەیە وشیاری هەیە بەڵام خۆزگە لەوە زیاتر بوایە کە تەنانەت کلێنسێک یا دەبێکی ئاو فڕێ نەیەینە سەر عەرزەکە چونکە دواجار. خۆ خۆمانین کە باجەکەی ئێین، خۆمانین کە نەخۆشیەکان وەرەگرین هەر لە پیسبوونی مەکاینەکان و سەیارە و سپلیت و دوکەڵ و هەموو ئەو شتانە هەموو ئەوانەی کابێ بە زەرەر و زیان بۆ خۆمان هەر خۆمان باجەکەی ئەین. خۆشیەکان ئەگوازرێتەوە بەردەوامە بێ و خەڵک بەردەوام و بەردەوام و زیاتر ئێستا ئەم نەخۆشیە وای لێ هاتووە کە ئیتر سەیتەرەی بەسەرا ناکرێ چونکە بەڕاستی ژینگەکەمان زۆر زۆر پیسە ئێمە ئەو خەڵکەی کە ئەمێنێتەوە بە جوانی ئەوە لە ژینگەکی پاکەوە مێنێتەوە ئێمە ژینگەکەمان بەڕاستی پیس بووە و هیچ کاتێکیش هیچ کۆنترۆڵێک نییە بتوانێت کۆنترۆڵی ئەم هەموو پیسیە بکات مەسەلە شتە پیسەکانەوە لە هەموو ئەوانەی کە بۆ سەر ئەرزەکە زەرەری هەیە. پرۆژەکان بەردەوام بۆ جوانی شارەکەیە و هەر کەسێک هەڵستێ بە دروستکردنی پرۆژەیەک چەند شوقەیەک دەستی خۆش بێ ئێمە دەستخۆشی لێکەین و بە بڕینی دارێک ئەگەر لە شاخێکا دارێک ئەبڕدرێ دواجاریش لە جێی ئەو دارە چەندان شوێنی جوانتر و جوانتر دروست دەکرێ ئێمە هەر دەست خۆشیەکەین ڕاستە خەفە لەو دارە ئەخۆین لەو چەند شوێنە کە بە سەوزاییە و کردویانە بە شوێنی پرۆژە ئێمە ئەڵێین نەخێر ئەمە دارەکان بڕدراوە و ژینگە سەوزەکەی نەماوە بەڵام هیوادارم لە جێی ئەوە ژینگەیەکی جوانتر و سەوزترمان بۆ بکەن. هەر لە پەروەردەی مناڵەکانەوە کە لە قوتابخانەن، لە خێزانەکانی خۆمانەوە، لە هەموومانەوە دەست پێ بکەین. چۆن گەڕەکێک لە هەموو ماڵێک بەر دەرگاکەی پاک و جوان ڕاگرت و شتی، واتە ئەو گەڕەکە هەمووی پاکە. باشە ئێمەش هەر لە لە تەلەبەکانمانەوە کە لە مەکتەبە و لە سەرەتاییەوە ئەخوێنێت فێری بکەین کلێنسێک فڕێ نایەتە سەر عەرزەکە، دەبێکی ئاو فڕێ نایەت و بیکاتە خۆڵەکەوە، واتە ئەمە گەورە بوو ئیتر ئەو شوێن و ژینگەی خۆی پاراست. ئەگەر هەموومان وا بیپارێزین واتە شارێکی پاک و جوانمان هەیە.